شەوی تاریک و بێدەنگی شەوی تاریک و بێدەنگی هاژەی ڕووبار و یەک ڕەنگین لە ناو کوچەی خەیاڵی تۆم بە یادی تۆ بە یادی تۆ. دەنگێکی خۆش سپاس. دڵگیر کوڕێکی شیرین. مەمنون سپاس بۆ تۆ. من ئەڵێم بەڵێ. سپاس. منی چاوا منی چ ئەبێ خواردنیشمان بۆ چێ بکە. ئەی چۆن؟ خوا. شەوە ئەژی دبێن بەلێ. سپاس بۆ ئێوە زۆر سپاس. سپاس خۆش دەکەێ زۆر سپاس. هەموو خۆش. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.